لە ساڵی 2015 35 ڕووداوی هات و چۆ ڕوویداوە. لەم 35 هات ڕووداوە 61 کەس گیانی لەدەست داوە، 541 کەس بریندار بووە. حەزەکەم مقارنەیەک بێ لە بینی ساڵی 2014 بۆ ئێرە. لە ساڵی 2014 332 ڕووداوی هات و چۆ ڕوویداوە و 48 کەس گیانی لەدەستداوە، 478 کەسیش بریندار بووە. یعنی ئەم فەرق و جیاوازیە بە نسبەتی ئەو ئاوارە زۆرە، یعنی ژمارەیەکی زۆر زۆر کەمە، ئەوە نییە کە بڵێن وەڵا ڕووداوەکان لە هەڵکشانە. ئەو ئۆتۆمبیلانەی ڕووداوی هاتوچۆیان کردووە، 543 ئۆتۆمبیل تووشی ڕووداوی هاتوچۆ بووە، ئەوەی تایبەت 30، بارهەڵگر 145، کرێ 34، ماتۆرسکیل 61. ژمارەی ماتۆرسکیل ڕوو لە زیاد بوونە، زیادی کردووە ژمارەی ماتۆرسکیل. 192 ڕووداوی هاتوچۆی پێکدادان بووە، وەرگەڕان 77، شێلان 65. شێلانەکان بە زۆری لەناو شارەکانایە ئەم ڕووداوانە. با شوێنی ڕووداوەکانیش دیاری بکەین. کەلار سلێمانی 53 ڕووداوی هاتوچۆ، کەلار خانەقین 49، کەلار کفری 41، ناو شاری کەلار 108، خانەقین 64، کفری 18. ئەو ڕووداوانە لە سنووری بەڕێوەبەرایەتی هاتوچۆی گەرمیانە ڕوویانداوە. سەرپێچیەکان 69859 سەرپێچی جۆراوجۆر تۆمار کراوە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی گەرمیانە. دەستگیرکردن 1052 شۆفێرمان دەستگیر کردووە، 448 شۆفێری بێ مۆڵەت دراوە بە دادگا لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆی گەرمیانەوە. خێرایی زیاد 17168 کەس دراوە بە ئیجراعات یاساییان لەگەڵاکراوە. سەر ڕای ئەوە ئیجراعاتی تر زۆر ئەنجام دراوە، وەکو سەیارەی بێژمارە لەسەر پەردە، لەسەر دووکەڵ، لەسەر مەرجەکانی توند و تۆڵی، ئەمانەش ئەنجام دراوە بۆ یەکۆی هەموو ئەو سەرپێچیانە 69859 ئیجراعاتی یاسایی ئەنجام دراوە.